دەربارەی کۆنیشانەکانی ئازاری قاچی درێژخایەن بە تایبەتی لە کاتی خەودا یاخود کۆنیشانەکانی ئازاری قاچ لە کاتی خەودا ئەوەیە کە دەکرێت پێنج هۆکارمان هەبێت کە لەو هۆکارانە بێت کە لە پاشخانی ئەم ئازارە بن خۆی وەک باسکردن ئازارەکانی قاچ لە کاتی خەودا خۆی لە خۆیان نەخۆشی نیە بەڵکو کۆنیشانە و دەرکەوتنی کۆمەڵی نەخۆشی ترە یەک لەوانە بریتیە لە کەم ئاسنی لە خوێندا کە لە هەر تەمەنێکا کەم ئاسنیمان هەبێت دەکرێت یەکێ لە دەرکەوتەکانی کۆنیشانەکانی ئازار بێت لە کاتی خەودا و جگە لەوەش دووگیانی بە تایبەتی لە سێ مانگی کۆتایی دووگیانە کە دەکرێت خانمانی دووگیان خەویان کەم بێتەوە و یەکێکی تریش لەو کێشانەی کە لە کاتی خەودا ڕوودەدات بریتییە لە ئازارەکانی قاچ جگە لەو بەڕێزانەی کە بە دەست کێشەکانی پەککەوتنی گورچیلە و شۆردنەوەی گورچیلەوە دەناڵێنن دەکرێت ئەمان لە خەڵکی تر زیاتر بە دەست کۆنیشانەکانی ئازاری قاچەوە بناڵێنن و هەروەها ئەو بەڕێزانەی کە دەرمانەکانی دژە خەمۆکی بەکاردێنن دەکرێت نیشانەکانیان زیاتر تێدا دەرکەوێت و هەروەها زیادەڕەویکردن لە ئەلکهول خواردنەوە بە تایبەتی لە پێش خەوتنا خواردنەوەی ئەلکهول کە خۆی لە خۆیدا کرداری خەو تێک دەدات و هەروەها جگەرەکێشانیش دەکرێت ببێتە هۆکارێک بۆ کۆنیشانەکانی ئازاری قاچ لە کاتی خەودا. لەبەرئەوە ڕێنماییەکان هەمیشە گەڕانەوەیە بۆ سروشت، گەڕانەوە بۆ سروشت بریتییە لە خواردنی تەندروست، خواردنی تەندروست ڕۆژانە پێنج پارچەی جیاواز سەوزە و میوە، هەر پارچەیە بەقەر مشتێ بێ و پێویستە سەوزە و میوەکان ڕەنگاو ڕەنگ بن و هەروەها جگە لەوەش ڕۆژانە مشتێک چەرەس جا هەر جۆرێکی چەرەس بێ گوڵە بەڕۆژە بێ فستق بێ بایەم بێ گرنگ ئەوەیە کە لە ڕۆژێکا چنگێک چەرەسمان هەبێت جا هەم چەرەسەکە هەم سەوز و میوەکەش یەکێک لە باشترین سەرچاوەکانی ئەوەیە کە ئاگری بەر نەکەوتبێ کاڵ بێ و هیچی پێوە نەکرابێ و سروشتی بێ و هەروەها میوەکە میوەی ئەو وەرزە بێت کە تێیدا دەژیت جا لە هەر وەرزێکی ساڵدا بێ ئەمە زۆر زۆر گرنگە بۆی کە بە باشی بژین جگە لەوەش پاککردنەوەی جەستە هەم لە ڕێگەی خواردنەوە و هەم لە ڕێگەی هەناسەدانی قوڵەوە لە تەمرینەکانی هەناسەدانی قوڵ کە لەم ئەڵقەی بۆمان باس کردن لە ئەڵقەی پێشوو بۆمان باس کردن و ئەڵقەکانی ڕابردووش زۆر باسمان لە تەکنیکەکانی هەناسەدانی قوڵ کرد کە لە زانستی یۆگا پێوترێ پرانا یاما کە ئاسانترین شێوازی بریتیە لەوەی کە لە لوت و هەناسە هەڵەمژی سکە بەرزەکەیتەوە ڕایەگریت و پاشان هێواش هێواش لە ڕێگەی لووتەوە هەناسەکە یەیتەوە یاخود هەندێک جار بەکارهێنانی یەک لای لووتەکانە بۆ هەڵمژینی هەناسە کە ئەمە ئەو بەڕێزانەی کە لە یۆگادا کار دەکەن باشتر لە ئێمە شارەزایان هەیە و لە ئەڵقەکانا خستوومانەتە خزمەتتانەوە بۆی کە بتوانن سوودی لێ وەرگرن جگە لەوەش پاککردنەوەی جەستە لە ڕێگەی ئەوەی کە بزانین چ ئاوێک ئەخۆینەوە بەتایبەتی کە ئاوە خۆینەوە ئاوێک بێ پێشتر زۆر لەبەر هەتاوە هەڵنەگیرابێت و کەمتر ئەو ئاوانە هەڵ بخۆینەوە کە لەناو دەبای هەڵگیراون و لەبەر هەتاوە دانراون لەبەرئەوی کە هەموو ئەم ئاوانە دەکرێت لاشەی مرۆڤ ژەهراوی بکات وەکو خۆشتان لە ڕاگەیاندنەکانی تریش لە ڕاگەیاندنی کورساتیشەوە بۆتان بیستووە. ئەوەی کە ئەمێنێتەوە بریتییە لە ئارامبوونەوەی ناخی مرۆڤ، ئارامبوون لە ڕێگەی پەرستشەکانەوە یاخود لە ڕێگەی meditation ەکانەوە بێت، دەکرێ هەموو ئەوانە ئارامیان باتێ و وە بیریشمان بێ لەگەڵ خۆرهەڵاتنا خۆمان ئامادە بکەین بۆ هەڵسان لە خەو و لەگەڵ خۆراوابوونا خۆمان ئامادە بکەین بۆ خەوتن کە هەموو ئەمانە بەیەکەوە دەکرێت کۆنیشانەکان کەم بکاتەوە و خەومان ئارامتر و ژیانمان باشتر بکات. سەرباری هەموو ئەمانە کۆمەڵێک لە کۆنیشانەکانی ئازاری قاچمان هەیە لە کاتی خەودا کە هۆکارەکەی نەزانراوە و و لە کاتی هەبوونی ئەم کۆنیشانە سەردانی پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمار بکەن بۆی کە حاڵەتەکەتان بۆ دەستنیشان بکرێ و لە کاتی پێویستیشا چارەسەر وەربگرن.